پارێزگای هەولێر ئەم بەیانی ڕوویدا. بەڵێ دروستەوەی کە زانیاری هەیە تا ئێستا زانیاریە سەرەتاییەکان لەلایەن بەرپرسانی ئیداری هەولێر وە لەلایەن بەرپرسان و دەستگا ئەمنیەکانی شاری هەولێرەوە لە کاژمێر پێنج و نیو بۆ کاژمێر شەش ئەم بینایە کە بینەی پارێزگای هەولێرە لەلایەن سێ چەکدارەوە کۆنتترۆل کلاوەکە سێ چەکدارەکە چەک و پێداویستی شەڕیان پێ بوو چوونەتە ناو بینەی پارێزگای هەولێرەوە لە دوای لە کاتی چوون لەناوەیان بۆ ناو بینەی پارێزگای هەولێر لە کاتی ڕووبەڕ ڕووبوونەوەیان لەگەڵ پاسەوانی بینەی پارێزگای هەولێردا یەکێک لە پۆلیسەکان کە پاسەوانی بینەی پارێزگای هەولێرە برینداکراوەشانی بریندارە ئێستا لە نەخۆشخانەیە وە لەگەڵەوەش کە چوونەتە نێوی سەرجەم بیناکەیان کۆنتترۆل کردووە لە دوای ئەوەی کە زانیاریەکان دراوە بە دەستگا ئەمنیەکان هێزەکانی دژە تیرۆر هێزەکانی پۆلیس هێزەکانی ئاساییش چالاکی مەدەنی چوار دەوری پارێزگای هەولێریان گرتووە لە ئێستادا و بەشێک لە هێز ئەمنیەکان چوونەتە ناو بینەی پارێزگای هەولێرەوە و لە ئێستادا ئەوی کە زانیاری هەیە یەکەم قاتی بینەی پارێزگای هەولێر لەلایەن هێز ئەمنیەکانەوە کۆنتترۆل کراوە توانیوانە لە دەستەوە چەکدارانی بستێننەوە بەڵام سێ چەکدارەکە چوونەتە بڵێ قاتی سێهێمی بینەی پارێزگا بە ناوە ناوە تەقە لە نێوان هەردوودادا دەست پێ دەکات و تەقەکان جاری وایە زۆرە بەڵام هەندێک جاری ژێ تەقەکان کەمە بۆیە بەبەردەوامی هێزەکانی ئاسایی هێزەکانی دژە تیرۆر هێزەکانی پۆلیس ڕوو لە زیادبوونە بۆ ئەوی بتوانن بە تەواوەتی کۆنتترۆڵ بکەن لەبەرەوەی ئەو شوێنەی کە بینەی پارێزگاری هەولێری لێ سەرتەری شاری هەولێرە و تەنیشت قەڵای شاری هەولێرە و ناوبازاری شاری هەولێرە بۆ یەژمارێکی زۆر هاوڵاتیان بەوێدا بەبەردەوامی تێپەڕە گوێتان لە تەقەوە بوو تەقەی دیکە کرا بەبەردەوامی هاوڵاتیان لێەوە تێپەڕ دەبن بە تایبەتی ببەردەم بینەی پارێزگای هەولێرە لەبەرەوەی هەر چەند مەترێک ئەولاوە بازاری گەورەی شاری هەولێرەکە هاوڵاتیان بەبەردەوامی لەو شوێنەدان و تەنیشتیشی کە شەقامی پزیشکانە هاوڵاتیان بەبەردەوامی پێویستیان بۆ شوێنە دەبێت بۆیە لە ئێستادا هێزەکان سەرقاڵی ئەوەن کە بە تەواوەتی کۆنتترۆڵی بکەن هەتا ئێستاش هیچ یەکێک لەو سێ چەکدارەی کە چوونەتە ناو بینەی پارێزگای هەولێرەوە نە برینداکراون نە کوژراون بەڵام یەک بریندار لە هێزەکانی پۆلیس کە پاسەوانی بینەی پارێزگای هەولێر بووە لە کاتی چوونە ژوورەوە ڕووبەڕووبوونەوە بۆ ڕێگریکردن لێ دراوە و برینداکراوە ئێستا کە وێنەگرەکەم هاوکار بێ ژمارە هێز ئەمنیەکان بەردەوام ڕوو لە زیادبوونەوەی ئۆتۆمبیلی هێز ئەمنیەکان ئۆتۆمبیلی دژە تیرۆرە و هێزەکانی ئاسایشەکە لەوێدا هەن و هێزەکە ئێستا چوونەتە بن دیواری پارێزگا پێش ئێستا لەوێ نەبوون لەم بەرەوە بوون چاودێریانە کە چکە لە ژوورەوە دەنگی تەقە هات و تەقەیەکی زۆر دواتر ئێستا چوونەتە بن دیواری پارێزگا چەند مەترێک ئەو لای ئەو دیوارەوە درگای چوونە ژوورەوەی ناو پارێزگای هەولێرە بۆ ئەوەی بچنە ژوورەوە بزانن تا ئێستا چی کراوە بەڵام ئەو سێ چەکدارە ناوە ناوە تەقە دەکەن هێزەکانی پۆلیس هێزەکانی دژە تیرۆر هێزەکانی ئاسایشیش بە هەمان شێوە تەقە دەکەن دەستگاکانی ڕاگەیاندن تا ئێستا ڕێگە نەدراوە بە تەواوەتی نزیک بنەوە لە شوێنی ڕووداوەکە لەبەرەوەی کە بەرپرسانی ئیداری و هەروەها بەرپرسانی ئەمنی هەولێر دەڵێن نزیک بوونەوەی هاوڵاتیان و دەستگاکانی ڕاگەیاندن کارێکی باشێن لەم کاتەدا لەبەرەوەی ئەوان ناوە ناوە تەقە دەکەن و لەگەڵ ئەوەشدا کە لە قاتی سەرەوەی بینەی پارێزگای هەولێرن موسەیتەرن بەسەر ئەم شوێنانەدا و هەروەها موسەیتەرن بەسەر بازاڕ و شەقامەکاندا بۆیە ڕێگە نادەن هاوڵاتیان بڕوا لە چواردەوری بینەی پارێزگای هەولێر بە چەند سەد مەتریەک هێزەکانی ئاساییش ڕێگری دەکەن لە ئۆتۆمبیلانەی کە بڕۆن جگە لە ئۆتۆمبیلە ئەمنیەکان بۆ ئەوەی نزیک نەبنەوە لە بینەی پارێزگاکە بۆ هەر حاڵەتی ڕێگریکردن لە هەر حاڵەتی بۆ ئەوەی بریندادبوون و یاخۆدیش حاڵەتێکی دیکەی لێ نەبێتەوە بۆ هاوڵاتیان ئێستا جموزوڵێکی دیکە کەوتوتە ناو هێز ئەمنیەکان هێزێکی دیکە بە درگای پشتەوە سەرقاڵە بڕواتە ژوورەوە کە هێزی ئاساییشە و وردە وردە ڕێنمایەدن بە هاوڵاتیان هەندێک دەستگا چوو بوونە پێشەوە بۆ نێو بۆ لای پارێزگا بەڵام ئەوە دەریانەکردن دێنە دواوە ڕێنمایی بە هاوڵاتیان و دەستگاکانی ڕاگەیاندن دەدەن بێنە دواوە لەبەرەوەی ئەو سێ چەکدارە زانیاریان لایە کە چوونەتە سەرەوە چوونەتە قاتی سەرەوە بۆیە لە قاتی سەرەوەدا بەڵێ هێرش تا ئێستا هیچ هێزێکی ئەمنی کوانی دەست ئێمە کەوتووە وەکو وێنارتی ئەندامێکی ئەنجومەنی پارێزگای هەولێر لە فراکسیۆنی تورکمان دەڵێت چەند فەرمانبەرێک لە نێو بینەی پارێزگای هەولێرە هەتا ئێستا ئەمە زانیاریە کە لەلایەن ئەندامێکی ئەنجومەنی پارێزگای هەولێر لە فراکسیۆنی تورکمانی ئیمات کارگوزارێکنێو بینای بەڵێ هێرش واتە ئەو کارمەندانی کە لەناو بینای پارێزگایان دەست بەسەرن لەلایەن ئەو چەکدارانەوە یان نەیانتوانیوە دەرچن و هەر لەناو بیناکەی ئەماڵ نەتەوە ئەوەی کە زانیاریەکە هەیە لەوێ بوون ئەو کاتە هەندێکیان کارگوزارن
و هندێک شان فەرمانبەری پارێزگان دیارە کە لە ژووری شەوە بواتە دەست بەسەر نەمە زانیاری سەرەتایی لەلایەن ئەندامێک ئەنجومەنی پارێزگای هەولێرەوە بە ئێمە دراوە. من حەزمەکرد خۆی لێرە بە پێشتر لێرە بووە گەبوو بۆە ئێستا هەوڵ مەدالێ دوای لێوە گرم، بەڵام بەپێی ئەو زانیارانەی ئەو دەستی کەوتۆ لەبەرەوەی کە بەبەردەوامی زانیاریەکان لەگەڵ هەم قایمقام هەم پارێزگای هەولێر هەم جێگری پارێزگا دەگۆڕێتەوە بۆ ئەوەی بزانێت زانیاری نوێ چیە. ئەگەر وێنەگرێت کە ماوەکار بێمە بچینە پێشوە بزانێت هیچ زانیاری نوێمان دەست دەکرێت، بەڵام تا ئێستا زانیاریەکان بۆ زۆرە بەڕێزان ئەو دیمەنانەی کە ئەیبینن دیمەنی شاری هەولێرە و چواردەوری بینای پارێزگای هەولێرە کامڕۆ چەند چەکدارێک هەڵیان قوتابتە سەر بینای پارێزگای هەولێر و دیارە وەکو پەیامێرەکەمان ئاماژەی پێیا چەند کارمەندێکیش لە ژوورەوە دەست بەسەر کراون لەلایەنم چەکدارانەوە، بەڵام دیارە تا ئێستا ئەمە ڕوون نەکراوەتەوە کردەی تیرۆریستییان هەر کارێکی کەی لە پشتەوە بێت. دیارە دەستگاکانی هێزە ئەمنیەکان زۆر ڕێگە نادەن کە دەستگاکانی ڕاگەیاندن بچنە پێشەوە بۆ ئەوەی باشتر هەواڵەکە ڕوون بکەنەوانێ و ڕاگەیاندنەکان باشتر کاری لەسەر بکەن. دیارە مە چەند دیمەنێکی بینای پارێزگای هەولێرە، دەوری بینای پارێزگای هەولێرە کە بۆ ئێوە یازیزێ گوێزینەوانێ و کە دیارە لە بەیانیەوانێ چەند چەکدارێک چوونەتە ناو بیناکەوە و تەقەکردن لەگەڵ هێزە ئەمنیەکانەوە ڕووبەڕووبوونەوە بەردەوام و تا ئێستا هێزە ئەمنیەکان نەیانتوانیوە بچنە ناو بیناکەوە، بەڵام دیارە تا ئێستا تەقەکردن بەردەوامە. ئەگەر ڕێمە لای پەیامنێرمان هێرش بزان زانیاری زیاتر لەسەر دۆخەکە. هێرش، زانیاری زیاتر چی لای تۆ هەیە؟ ئەگەر لەگەڵ ما بن من ئێستا قیمادە محەد ئەندامی ئەنجومەنی پارێزگای هەولێر لایە کە هەندێک زانیاری سەرەتایی لایە دەوێت لێدوانی لێوەرگرم لەگەڵ مندایە. کاک قیماد، ئەگەر کرێبێت ئێرە ئەو زانیارانەی کە لای جەنابت هەن چین لەم ڕووداوەدا هەندێک زانیاری لای جەنابت هەیە کە چەند کەسێک لە ژوورەوەی ئەوانە چین؟ بەڵێ، دەوتێ چەند کارگوزارێک لە ژوورەن چکەوانە بەیانی زوو هێرشیان کردوتە باڵەخانەی پارێزگاریێت. گوزارێکوانی کە باڵەخانەکە خیانەوە دەسەبارەت بەوەی چ زەرور زیانێکە تا ئێستاکە شتێکی ڕاست نییە بەڕاستی ماوە چکە تا ئێستاکە دەبێت ئەوانە باڵێن بۆیە تەرخا ئامانزی وانەش ویسویانە تێکدانی باردۆخەکەی شانی هەولێرە بەڕاستی ئامانجار ئەوە بووەگەنا بۆ بەیانێ زۆی ئەوانە فەرمانبەریش نەچتە سەر ئیشوکاری خۆی فەرمانبەرەکانیش بۆ ئێستاش باردۆخەکە دەبینن بەرەو هێوربوونەوە دەستی و دەستگیر دەکرێن ئینشاڵا بۆ تیبابرێن ئاسایشی لە ژوورەوە و ئێستا کە باشکە بەشتریس نابینە ئینشاڵا. وەکو ئەنجومەنی پارێزگاوەی کە ئاگادار بن زانیاریتان لە پارێزگای ڕووانەوە دەکرێت کەسانە چێن کردەوەیکی توانی لە تیرۆستی؟ بەڵێ، بێگومان کردەوەی تیرۆستی هەر دەوێ مەش هەر جێمان لێ بووە لە خەڵکی و لە ڕاگەیاندنەکان بڵێن تیرۆستن تیرۆست دەبێت چێ بەم کارە هەڵدەستێ بەڕاستی هەڵدەکوتێتە سەر باڵەخانەیە یاخود دروشمی ئەڵاوە گوەر بەکاردێنە یاخود پشێوی دەنێنەوە هەر تیرۆستە قابیلە چێ ناڵێت چەند کەسە تای سەرڵێن سێ کەسە زیادی کە دۆ ژمارەکە زانێتن ئەوەی من بیزان دەڵێن دوو کەسە دەڵێن دوو کەسە ئەوزای نازانێت تا ئێستا کە بەڕاستی ئەوە تەماشا دەکەن باردۆخەکە برانی ئاسایشی پۆلیس دەیانێت کۆنتڕۆلی باردۆخەکە لەو کاتێک زیاتر شتەکە ئاشکرا دەکرێ و لە کۆنگرێس و ڕۆژنامەنووسیدا هەموو زانیارەکان ئاشکرا دەکرێت هیچیان لێکوژراونەوە. وەڵاهی یەک دوو دەنجی گەورەمان بیست نازانینە جەوانە خۆیان تەقاندۆ تۆ یاخود شتێکە نیشان پێشستان ئاسان خۆشتان لێرە بوون یەک دوو دەنجی گەورە بیسترا.
سپاس بله هرش اتوانی چی تپیش شو بوی بتوانی شاید حالا کن بتوانی زیادتر رون کردن و من بیته من هول دم بسم الله پیش او بلام اویکه هیا دستگاه امنی کان رایگرین لواویکه بچین پیش او با بشه کیش دوانی بشه زوری دوانی که لیره وصلون سر جمعیان کارمن دستگاه امنی کان بایا زنیاری نیادن با که زوکو شاید حالا که لیره بودن اما خویان تازه هاتو خالک که دور خیت او نه خالک نزیک بیت او بایا وانی که لیرن دستگاه امنی بشه کیش زوریشان و تو آن بلم همیشان رایگر پدر اونین که بود دستگاه کانی رایگردم قصب کن زنیاری بدن بایا نه تو آن بود دستگاه کانی رایگردم قصب کن تاوکو زنیاری بدن و ایم ابلام امین لگال دزگه کانی راجعندن دانگ اوی که حاکم نیاره یا خود خلق بیلیره لکاتی لسرتای رودا و کدابینی بیتان بچش جوازه کشونه تجربه لبر اوی شکایت که زوب و نتوان روا خلق خالشی شکم لدر و نتوان روا و باشی ببینی بله ما کو اندامی انجمن و توی الله اکبریان و تو کاتی شونه جوره و یعنی لکاتی که کلی نیو بینا کدابون الله اکبریان و تو کوتا آوان دلن لسرتای شو عمارشی پیدا کن که مکد دویی چی تیورسکیو و هولدان و بو اویکه خالقی شیته دا بکوش دیو بلند تنها تا است یک پلیس بین دار کرده و اویکه تا است زنیاری کن هیا لناو بین آخه داره کات روبر روبن و کانی از کانی آسایش و دزگاه ام دکان لگال او سه شک داره دا تا است زنیاری نیا آیا گر بین دار یان شته بو بیا بلند تا است به ایم نگشت و من لگال قائم قامی ناوندی هولر نبض عبدالحمید اقسم کل دو که او دلیت تا است بر دوامی هیا هر وقت اویکه دیم جدول و دبینین بر دوامی هیا چون که لگال اویکه اگه با تعاطی کنترل بکه او هیز امنی کلری هیز کنی اسایی داشت نسل بینای پارسگار لی ام اودیاره اگه بین اکرکم هاو کار بینای پارسگار اگه بس نسل بانکی که لی ام اودیاره که وقت با تعاطی کنترل کرا ولن تا است نه نسل تسل بینا که و تا است نه نوتر او با امش که با تعاطی
التماس شبانه نشاودی من این کند بینن آبای پارسگاه هاولیره کوت صبح ایروبا چند شک داره که آن ایرش لهم بری آبایی پیکن او چونه تنوا آبایی دا او ده هیان هاجی دنوا وی آبایی دا امان هر واسه هیزه که زور اوله یجی لدر دور اوله او چند کارمنده که انجی کار فرمامارو کارمنده که دنوا آبایی دا امانه لین هجمران به تمامتی نایت ازانی لگوری گوتنا اندامه که انجمن پارسگاه هاولیره او آگهی نوچه گانه نارتی تیمه نارتی لورنج با شپاندنه بویاره و دیمن اندو بینن آوای پارسگاه هاولیره هزه که اوله یا زور لورده شروع چون بردوان میوان هن اصنامه چه دارم به تمامتی نایت تزانین و که کینه لپشتیوه ایرشه و هرش دموالای تو دوزانی ریکن چین هرش اگر گوی بیستی دنگی منی دیمان الان دنبالی دیمانی پارسگای هاولیرم بردم پارسگای هاولیره که ال بیانیم رو چند شک داره که ریشیان کرد و دسر رو تأسش لنو بنا کردن و هر وها هندک ل کارمندانی بوتی اندامی که انجمنی پارسگای هاولیر لناو بنا کده هشت ماون پلیسک بریندار بوده از امنیت کن لوی آمادن بو روبرو بناوی چک داره کن و هول دادن چک داره کن خود بنا که بسناو بنا که و چک داره کن لبه درب کن البته لبیانی امر و مورد دوام آورید دوام هزینه که امنی زور لبیاد رجع کن گیراون و روبرو بنا و روید دوام تا استان نستم چک داره کن اشکرانیا نزند ریتن کن او چک دارن ای که چونه تناو بنا کوا بلام هزینه که امنی زور لبی آمادن خود لبردم بنای پارسگادن هزینه که زور چهار دوری بنا کی دوام وی بتوانن کنترلی بکن چک داره کن تا استش لنو بینا کدهن پلیسیک بوهای و بریندار بوه بوهای اشار رو بر بنا کن و زنیاری زیادتر لپم نرمان رناس و دگمه رناس زنیاری دو زنیار کن چین سبارت به هر شکه تاوکو استش هزی که استش پلیسی زور لشوار دوری پارسگاه و او کلانه نشن که دیت وسر بینای پارسگاه. البته گزانه ها کارم به کمالک هزی استش و پلیس. بله وقتی پیام نرمان داده که جگل ال دور دوربین بینا که هزی امنیه خود استش پلیسش لگر رگ کانیش او گر کانی که نزیکن لان جمعی لبینای پارسگاه هولیرا و آنیش لون با کنترل کردنی بارودخی امنی هر وها هول دادن که بچنانو بینا که و اختر رو برو بنا و برداومه تا ایسا نسنامه چک دارکن اشکرانیه نزان رید کن و هر وها مبست بوچی چونتا نو بینا که بلا آنی که زانیاران ای که هن سه چک دارن لنو بینا کن و هر وها چن کارمند یکیش به پیوته یکی که لندامن انجمنی پارسگاه که لناو بیناکه دا ماون تا استا لناو بیناکه دا ماون و هر وحا پولیس یکیش بریندار بوا شر و روبرو بنا وکن بردامن دنگی تقا دبیسترت لوه بایو تقانه که لوه وده کرن او دی منانش که دبینن هر نزیک انجمنی پارسگاه هول ان بینای پارسگاه هول لیره که هیچ که لو جادانی که دچیت با بینای پارسگاه چک داره کن تا استش لنو بینا کدن و هر وها چهار دوری بینا کد روا لالان هز امنیت کن و پلیس آسایش همون لبین گرک کن رجع کنی که دش نسر پارسگاه که گیر روا لالان هز امنیت کن و تنانت هز کن لگرک کنیش بلاوا پیکرون
بۆی کۆنتڕۆڵی بارودۆخەکە بکەن و تا ئێستاش لە هەوڵی ئەوەدان هێزانیەکان بتوانن بچنە نێو بینای پارێزگاکە بۆی بارودۆخەکە کۆنتڕۆڵ بکەن یاخود ڕووبەڕووبوونەوە لەگەڵ چەکدارەکان بۆی دەستگیریان بکەن یاخود بتوانم کۆنتڕۆڵی بارودۆخێنی پارێزگاکە بکەن. هەڵبەتە هێرشەکە لە بەیانییەوە زوو ڕووی داوە واتە زۆرێک لە پارێزگا خود کارمەندان لەوێ نەبوونە هاوڵاتیان بۆ ڕایکردنی کارەکانیان هێشتا نەچوو بنەوێ چووکە لە بەیانی زوو ڕووی داوە بەڵام هەندێک کارمەند کە بەشێکیان کارگوزارن لە ناو بیناکەدا بوونەوە تا ئێستاش لەوێن بەڵام زانیاری نییە خۆمانە لەلایەن چەکدارەکانەوە وەکو بارمتە گیراون یاخود لە نێو خودی بیناکە لە جێگەیەکی دیکەن. لە دەچینە لای پامێرمان هێرش لەسەر هێلی پەیوەندی لەگەڵماندا بە هێرش زانیاری دوازانیاریەکان